بەڕێوەبەرایەتی شەڵتەری داڵدەدانی ئافرەتانی هەڕەشەلێکراو لە دەڤەری گەرمیان لە 1/1/2004 لە دەڤەری گەرمیان کراوەتەوە. ئەو بەڕێوەبەرایەتیە تایبەتە بە داڵدەدانی و ئافرەتانی کە هەڕەشەیان لەسەرەوە ئەو منداڵانەشی کە بێچێکن. لە 2014 38 کەیس و 8 منداڵمان هەبووە. لە 2015 تەقریبەن 20 کەیسمان هەبووە تاوەکو ئێستا. 20 کەیس و 6 منداڵمان هەبووە. لە ئێستادا ئەو شەڵتەرە کەیسی 4 منداڵی لایە کە ئەو منداڵانە لە دەستی باوکیان هەڵاتون و باوکیان لە گوندێکی سنووری شارۆچکی داخوقی سنووری پارێزگای کەرکووک 14 ژنی هێناوە. ئەو منداڵانە 4 منداڵن لە پیاوێکن لە منطقی داقوق دانشێ. پیاوەکە لادەیەکە لە نزیک داقوق 4 منداڵی هەیە. ئەم 4 منداڵە لە 8 ژنن چواردە ژنی هێناوە. چوار منداڵەکە تەقریبەن مانگێ پێش ئێستا ئاگامان لێیان بوو ئەم چوار منداڵە لەبەر ئەوەی باوکی لای مەڕۆمەڵات و ئەو بڵێ حەیوانوشتی هەبووە یەکێ لە مەڕەکانی نەماون. ئیتر لەسەر ئەوە حەو ڕۆژ ئەم منداڵانە بێنان و بێئاوبوون. ئێمەش لە ڕێگەی برایەکی ئەو برایی لە چوارەم ژن بووە زانیمان ئەم کەیسە هەستاین بە ئەوەی لەگەڵ باوکیە قسەمان کرد منداڵەکانمان باتێ براکەیمان نارد چکە ئێمەوتمان ڕێگە یاساییەکە ئاگرینەبەر براکانیمان نارد منداڵەکان بێنێ نەیداینێ. ئەو دوو منداڵەی سجن کرد و وتر دانەیەکیان هەڵات کوڕەسیێمینەی خۆی ڕایکرد شەوێنی وەی شەو ڕایکرد هات بۆ فەرمانگەکەمان شکاتی لەسەر باوکی نووسی. ئەم مناڵە هات بەسەر هاتی گێڕایەوە و حەدەسەکە ئەوەنە ناخۆش بوو. چوین دوو مناڵەکەی تریشمان هێنا. هەرسێ مناڵەکە ئێستا لامانن. ئازاری ئەشکەنجەیان پێوەیە هەردوو دەستی باوکی سوتانویەتی کچەکە سێ پەنجەی بڕاوەتەوە. ئێستا یەکێ لە مناڵەکانی ماون کوڕە گەورەکەی لای باوکی ماوە تەلەفۆنمان بۆ کردووە بمانداتێ بەڵام دیارە تا ئێستا باوکی بە تەمای ڕاکردن و ئەوانەیە ئێستا لە داواکاری گشتی سکاڵامان لەسەری تۆمار کردووە بۆی ئەو کوڕەشمان باتێ و مافی ئەم مناڵانەش نەفەوتێ ئەو ئازاب و شوێن ئەشکەنجە و داخوشتیان پێوەیە بۆی بتوانین بە ئیجراعاتی قانونی ئیجراعات لەگەڵ باوکیا بکەین. بەڕێوەبەرایەتی شەڵتەری داڵدەدانی ئافرەتانی هەڕەشەلێکراو لە دەڤەری گەرمیان بە گرنگی دەزانن کە تەواوی ڕێکخراوەکان و تەواوی میدیاکان هاوکاریان بن چونکەوان پارێزگاری لە ئافرەتان دەکەن کە نیوەی کۆمەڵن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.